بەخوای گەورە ڕۆژ نیە سەیار تای تیانە تەقێ تای تیا نەگەێتە خوارەوە ئارە بابا. من ئێستا لە گەڕەکی سروشتم لە نزیک نەخۆشخانەی شۆڕش لێرە U-turn ێک هەیە لۆدێکی زۆر هەیە لە سەر ئەم شەقامە بەڵام ئەوەی ئەیبینن ئەمە دۆخی ئەو شەقامەیە کە بەو شێوەیە ئۆتۆمبیل بەسەریا ڕۆ ئەگەر بیبینن ئۆتۆمبیلەکان ئەبێ بە تەواوەتی هەواشی بکەنەوە ئنجا بەسەر ئەو چاڵەدا تێبپەڕن ئەمە دۆخێکی خراپی دروست کردووە لە سەر ئەو شەقامە کە هەندێک جار ئەبێتە هۆی ئەوەی کە ئاسنگ ئەو ئۆتۆمبیلش وازم شێرەکەی لیە لەو بەرەوە کە لەو بەریشەوە بە هەمان شێوە گاوەکار مێگان بجوێزێتەوە چاڵێکی زۆر قوڵی تیا دروست بووە کە ئەمە گرفت بۆ شۆفێران دروست دەکات کە ئەم ناوە بە تەواوەتی قەرەباڵغ بووە لێرە یەک دوو هاوڵاتی لێیە سڵاوتان لێبێ چەندێکە ئێرە بەم شێوازەیە؟ وەڵی یەشەگی دەست خۆشی کەناڵەکەتان لێکەم بەخێر بێن یاخوا کە هاتن بە نامانەوە ئێمە پێشتر ئەمە سێ چوار جار چاکمان کردووە لەسەر حسابی خۆمان خەڵکی تر هاتووە هاوکاری کردوین یارمەتی یاوین ئیتر ئەوە کابرا ناڕوات بۆ نمونە کە یارمەتیمان هەیە ناڕواتە سەر جادەکە ئەو سەرسوچەکە یەکسەر وەکو خۆی لێتەوە وەکو خۆی لێتەوە ئارە بابا ئۆتۆمبیلە زیانی بەرکەوتووە لێرە بەخوای گەورە ڕۆژ نییە سەیار تای تیانە تەقێ تای تیا نەگەێتە خوارەوە ئارە بابا خۆمان ماتۆڕمان پێ بەخوا کەوێتە سەر لا چەند جار کەوتۆتە سەر ئاو دەستمانەوە بەهۆی ئەم چاڵەوە ئارە بابا دەمێکە وایە؟ وەڵی ناڵێم دەمێکە وایە جارێک ئەم بارانەش زیاتر وێرانی کردووە. تا ئێستا داواکاریتان لە شارەوانی کردووە بۆ چاککردنی؟ سێ جار تەلەفۆنمان بۆ کردوون نەهاتوون بە هانامانەوە. نەهاتوون. ئارە وەڵا. ئەوەی کە هەبووە تا ئێستا تا چەندێک ئەمە قەرەباڵغی دروست دەکات لێرەیە؟ وەڵایی زۆرە دروستی غات و هەر بگرە ئەمڕۆ سێ سەیارەش تایەی تیا دەقی سەیارەی دنیا پەکی تیا کەوت ئیتر هەر تایەی سەیارەشی تیا دەقێنن تیایە. دەستەکانت خۆش بێ بەڵێ ئەوە دۆخی ئەمە گەڕەکی سروشتە چەند مەترێک لە نەخۆشخانەی شۆڕشەوە دوورە قەرباڵغی زۆر هەیە ئەمە یەکێکە لە ناوچە نیشتەجێبوونە نوێکان لە شاری سلێمانی کە بەو شێوەیە دۆخی شەقامەکان تێکچووە ڕاستە زۆرێک لە شەقامەکانی شاری سلێمانی چاڵچۆڵی زۆری تیا دروست بەوەیە و بارانبارینەی ڕووی لە شاری سلێمانی و دەوروبەری کردووە بەڵام هەندێک لە شەقامەکان چاڵەکان بە شێوەیەک گەورە و بەرفراوانن کە بنە هۆی ئەوەی کە زیان بە شۆفێران بگەێنن ئێمە لێرەوە داوا لە سەرۆکای شارەوانی سلێمانیەکەین کە بێ بە دەنگ ئەم گرفتەی هاوڵاتیانەوە لە گەڕەکی سروشت کە نزیک نەخۆشخانەی شۆڕشە تاوەکو ئەم کێشەی لێرە چارەسەر بکرێت بۆی هاوڵاتیان زەرەرمەند نەبن و ئەو لۆد و قەرەباڵغیەش بەهۆی ئەم شەقامەوە دروست نەبێ ئەوەنەی دیکە.